سڵاو ئازیزان، من ئاکۆ شارۆشی لە حزوری ئەم هاوڕێیانە و ئێوەی بەڕێزدا بە بۆنەی جەژنی نەورۆزەوە شیعرێکی خۆمتان پێشکەش دەکەم بە ناونیشانی نەورۆز جەژنی کوردانە. نەورۆزە ئەم مانگە جەژنە پیرۆزە، مەشخەڵانە بۆ گشت میللەت و هۆزە. نەورۆزە ئەم مانگە جەژنە پیرۆزە، مەشخەڵانە بۆ گشت میللەت و هۆزە. مانگی کوردانە لە خاکی کوردستانە، دەستپێکی بەهاران کۆچی زستانە. وەختی سەیرانە حەیران و بەستانە، وەختی سەیرانە حەیران و بەستانە. بووکی بەهارە دەبێتە هاوسەفەری ماڵاوایی لە سستی و سارد و سڕی، ئاوێزانی چوستییە و گەرم و گوڕی، ئاوێزانی چوستییە و گەرم و گوڕی. بەهار فەرشی سەوزی بۆ نەورۆز داخستووە، وەک عاشقان کە شیعریان بۆ یار هەڵبەستووە. بەهار فەرشی سەوزی بۆ نەورۆز داخستووە، وەک عاشقان کە شیعریان بۆ یار هەڵبەستووە. هەوای نەسیم کانی سازگار لێی دەڕژێ، دار لە باخان لە ژێر مەلدا دەهەژێ. هەوای نەسیم کانی سازگار لێی دەڕژێ، دار لە باخان لە ژێر مەلدا دەهەژێ. بڕوانە لە سەوزایی دار و درەخت، یا لە پەڵە بەفری سەر شاخی سەخت. ڕەنگی چرۆی خونچە گوڵی داری میوە، بە سەوزایی دەشت و دەر جوان نەخشیوە. ڕەنگی چرۆی خونچە گوڵی داری میوە بە سەوزایی دەشت و دەر جوان نەخشیوە. هەر گوڵە بە دەست چڵێکەوە پابەندە، ڕووی جوانی ڕوو لە خۆرە دەم بە خەندە. ڕووی سپی بەفر دەتوێتەوە لە شەرمان، دێتە خوارێ لە بەرزی لاپاڵی کێوان. ڕووی سپی بەفر دەتوێتەوە لە شەرمان، دێتە خوارێ لە بەرزی لاپاڵی کێوان. دێتە خوارێ لە بەرزی لاپاڵی کێوان.